سڵاوتان لێبێ ئەم کاتەدان باش ئەمڕۆ چەند جوڵەیەکم ئامادە کردووە تایبەت بە ورگ و کەمەر و سەرو ورگەوە ئەمڕۆ ئیکەم بە شێوەیەکی ئاسان خانمان ئەتوانن لە ماڵەوە ئەنجامی بەن و کوڕەکانیشمان ئەتوانن هەر بیکەن ئەمڕۆ وەزنێکی کەمم بەکارهێناوە لەبەرەوەی بۆ ئێوە ئاسانکاری بێ ئێستا من تەمرینەکە ئەکەم بەم شێوەیە یەکەم جار position ی پاڵکەوتنەکە بەم شێوەیە ئەبێ لەبەرەوەی زۆر تەخت نەبی لە عەرزەکەیا وەزنەکە هەرچیەک بێ ئەتوانی لە ماڵەوە بەکاری بێنی و ئەنجامی بەی شەرت ئەوە نیە قورس بێ بیدایەت ئەتوانی بەم شێوەیە ئەمە تایبەت بە سەرو ورگە. هەناسە هەڵەمژی و ئەیەیتەوە بە هیچ شێوەیە هەناسەی خۆ ناگری شەش حەوت هەشت نۆ دە لە دەیەما بەم شێوەیە ئەوەستی تۆزێ دوای پێنج سانیە ڕێست ئەیەی پاڵ ئەکەوی بدایەت لەبەرئەوەی کە هەڵسیتەوە شانە بە تەواوەتی بەرز بێتەوە هەڵەسیتەوە بەم شێوەیە پاڵەکەویتەوە دەست پێکەینەوە یەک دوو سێ چوار پێنج شەش لەگەڵ هەر ژمارەیەک و هەڵسانەکە هەناسە هەڵەمژی و ئەیەیتەوە هەشت نۆ دە یانزە دوانزە ئەمە بەشی سەرەوەی ورگ دوایی وەزنەکە دانێین ئەتوانی بە شێوەیەکی ئاسانتر بیکەی لە ماڵەوە بەم شێوەیە یەک دوو سێ چوار پێنج بەڵام هەوڵ بە دەست نەیاتەوە لەسەر ڕانی یان ئەژنۆ لەبەروی تەوازن بە هی ئەژنۆ ڕان وەرنەگری هەموو زەخت لەسەر بەشی سەرەوەی ورگ بێت لەگەڵ ئەوشا هەناسە هەڵمژی و ئەیەیتەوە چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە پێنج سانیە ڕێست لەبەرئەوەی هەم ئازار بە مل و شانمان نەگات دەست پێ ئەکەینەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە یانزە براڤۆ ئەتوانی زیاتر بکەی ئەتوانی لە دەیا بۆسی هیچ کێشەیەکی نییە لەبەر ئازاری مل و شانمان ئەتوانین پاڵکەوین پێنج سانیە ڕێز پانزەشە بەڵام پێنج پێنج بەسە ئاساییە دەست پێکەینەوە مەعیدە هەر باشە قاچمان درێژەکەین ئەمە تایبەت بە بەشی سەرە و کەمەرمانە بۆ لای کەبەر ئەم دەسە لە ئەرزەکەیا دائەنێین بەم شێوەیە بە شێوەیەکی زۆر professional قاچ و دەست بەیەکەوە بەرزەکەیتەوە یەک خۆشێ لەگەڵی بەرزەبیتەوە قاچمان ناینەوە لە عەرزەکە دوو سێ سەریشمان ناینەوە لە عەرزەکە پێنج شەش حەوت هەشت نۆ دە بەم شێوەیە قاچە گۆڕین هەر عەینی شت یەک دوو سێ چوار پێنج شەش زۆر بە ئاسانی هەنا ساڵم ژوێیتەوە حەوت هەشت نۆ دە بەم شێوەیە زۆر باشە ئێستا چێکەین بۆ هەر بەشی سەرەوە تەبعەن هەڵەسینەوە یەک هەم بەشی سەرەوە هەم کەمەرمان پاڵەکەویتەوە دوو سێ سەر بەیشێ لە ئەرزەکە نایەت چوار پێنج شەش ببورن وەزنەکەم سووکە لەبەرەوە چەند قورس بێ ئەونە بە ئاسانی بەرزەبیتەوە بەم شێوەیە دوایی پاڵەکەوینەوە یەک دوو سێ چوار پێنج. شەش، حەوت، هەشت، نۆ، دە. جوڵەی ئەمڕۆمان بەم شێوەیە ئەنجامدا بەشی یەکەممان بەشی سەرەوەی ورگ هیوادارم سوودی لێ ببینن تەندروست باش بن کاتێکی خۆش.